بەناوی خوای بەخشندەی میهرەبان خۆشەویستانم زۆر ئاسوودە و خۆشحاڵین کە لە بەرنامەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ هاوکارانی ئەزیزم لە کۆنترۆڵ دێینەوە خزمەت هیوادارم تا دوا وێستگەی بەرنامەکە تا دوا ساتی بەرنامەکە هاوڕێمان بن و لەگەڵمان بن خۆشەویستانم دیارە خەڵاتەکانی The Best دابەش کران ڕۆبەرت لیڤاندۆڤسکی توانی ڕکابەرەکە لە هەریەکە لە محەممەد سەڵاح و لیۆنێل مێسی بباتەوە و بێتە خاوەنی خەڵاتەکە هاوکات چەندین خەڵاتی تر دابەش کران لە بەرنامەی ئەمشەومانە هەوڵەدەین تیشک خەینە سەر خەڵاتەکانی The Best و براوەکان لەو شەوەدا بزانین ئایا بە تێڕوانینی ئێمە کێ شایستە بوو کێ شایستە نەبوو کێ ینی ئەبوایە خەڵاتەکەی بەدەست بێنایە لەگەڵ هاوکاری ئەزیزم کاک بڕیار شیکەرەوەی تایبەتی کەناڵی پەیام بڕیار گیان زۆر بەخێر بێی. سڵاوێکی گەرم لەم جەوە ساردەیا لە تۆ و لە کاک دانەریش بێ. بەڕاستی ساردیشە من پێڵاوەکانیشم بەستوەتی. لە هاوڕێ ئەزیزیشمان دانەر ڕەسان ڕۆژنامەنووسی دیاری هەرێمی کوردستان ڕۆژنامەنووسی وەرشی لەگەڵمان ئەبێ لە ڕێگەی سکایپەوە کاک دانەر تۆش بەخێر بێیت سڵاوێکی گەرم وەکو کاک بڕیار وتی لەم جەوە ساردەیا بۆ تۆی ئەزیز. سپاس بۆ ئێوەش لای من سارد نییە لای من زۆر گەرمە. وەڵا برا شوێنەکەی تۆ ئێمەش تقریبا باشە بەڵام بەخوا دەرەوە زۆر ساردە وایە؟ بەڵێ بێگومان ئەوە نەبوایە هاتم بۆ ستۆدیۆ. زۆر باشە ئێمەش لەبەر سەلامەتی جەنابت حەزمان کرد لێوە لەگەڵمان بیت نا حەزمان کرد لە خزمەتتا بین لە نزیکەوە. میسکێ ناهاتم قەیچێکە. کاک دانەر خەڵاتەکانی The Best دابەش کران لیڤاندۆڤسکی توانی با لە لیڤاوە دەست پێ بکەین لیڤا توانی یعنی ڕکابەرەکە لە محەممەد سەلاح و لیۆنێل میسی بباتەوە یعنی خەڵاتی The Best بە گشتی ئەم ساڵ چۆن بینیت و ئایا لیڤاندۆڤسکی کە هەموو یعنی بڕەنگە بینەران ڕێک چاوەڕێ و پرسیارە بن شایستەی بەدەستهێنانی ئەو خەڵاتە بوو؟ بەڵێ کاک گۆران خۆی ئەگەر تەماشا بکەین پار ساڵیش ڕۆبەرت لیڤاندۆڤسکی بە هەمان شێوە لە نێو کێبڕکێ گەورەکەدا بوو توانیشی خەڵاتەکە بەدەست بێنێ لەبەر دەمی کیە لەبەر دەمی کریستیان ڕۆناڵدۆ و لیۆنێل میسیا بەڕاستی ئەمە شتێکی زۆر گەورە بوو ئەم ساڵیش بە هەمان شێوە لیڤاندۆڤسکی خەڵاتەکەی لەبەر دەمی هەرێک لە محەممەد سەڵاح و لیۆنێل میسیا بەدەستهێنا ئەمە ئیسپاتی کرد کە سەردەمی ڕیاڵ و بەرشلۆنە ئیدی بەسەر چووە ڕۆناڵدۆ و میسی لە جیانێ بن ئەبێ ئەوانە و تۆپە وەرگرن سەر ڕایەوەی کە ئەم دوو یاریزانە بۆ خۆیان دوو یاریزانی ناوازەن لە مێژووی تۆپ پێدا، بەڵام لەگەڵ ئەوەشدا هەم رۆبەرت لیڤاندۆڤسکی، هەم محەمەد سەڵاح، هەم چەند یاریزانێکی تر چانسی ئەوەیان بۆ خۆیان دەستەبەر کرد کە لەم ساڵ و ساڵەکانی داهاتوودا بتوانن خەڵاتەکە بەدەستبێنن لەبەردەمی میسی و رۆناڵدۆدا. بۆیە من بە دڵنیایەوە ئەیڵێم ژمارەکانی رۆبەرت لیڤاندۆڤسکی بۆ خۆی بەسە بۆ ئەوەی کە پێمان بڵێم یاریزانە نەک شیاو بووە، بەڵکو مافی خۆشی بوو کە چەندین ساڵە لە نێو کێبڕکێ گەورەکانی بردنەوەی خەڵاتی The Best و تۆپی ئاڵتونیشا بێت. زۆر باشە دەست خۆش. دێمەوە لات کاک دانەر بڕیار گیان تۆ ڕات چیە لەسەر بە تایبەتی خەڵاتی The Best یعنی لێت نەشارمەوە هەندێک پێیان وایە پێدانی ئەم خەڵاتە ڕەنگە زیادە بێ ینی بۆ نمونە لە ماوەی چەند ساڵی ڕابردووە باس لەواکەن غەدر یعنی لە یاریزانی ترکراوە غەدر لە ئەستێری ترکراوە ینی هەر لە باسی کۆنەکەن باسی شنایدەرەکەن غەدری لێکراوە مانیۆن نۆیەر بۆ نە ئینێستا ڕیبێری ئەمانە تۆ چیت هەیە لەسەر خەڵاتی The Best پێشووی بێمە سەر ئەوەی کە بزانم تۆ کێت بە شایستە ئەزانی. سەرەتا سوپاس بۆ تۆ سوپاس بۆ کاک دانەر کە لەم شەوە ساردە لەگەڵمان بەشدارە. کاک گۆران ڕەنگە من لە خەڵاتی باڵاندۆریشدا هەر بە هەمان شێوە لەم ستۆدیۆ لەگەڵ کاک پێشەنگ گفتوگۆمان کرد سەبارەت بۆی کێ شایستەی و کێ شایستە نییە بە کۆی گشتی ئەوانەی کە پاڵێوراون ئەگەر خەڵاتەکە بەرنەوە بنێ بەشێکی زۆر لە شایستەبوونیان تێدایە واتە ئەوانەی کە بۆ ئێستا لیڤا بۆتە باشترین یاریزانی The Best و بۆ میسی بۆتە باشترین یاریزانی باڵۆندۆر و میپاپی بۆتە باشترین یاریزانی Globe Soccer تا ڕادەیە میپاپی دوور بووە لە واقیعە بەڵام لیڤا و میسی بۆ خەڵاتەکە شایستەبوونیان تێدا بووە بەڵام وەکوی کە لەبێ بەش یەکەم پرسیارەکەدا ئاماژەو پێکرد گرنگی ئەم خەڵاتە تاکەسیانە بۆ ئێستا چییە؟ یعنی ئێستا جۆرێک لە سەرلێشێواوی جۆرێک لە فەوزا لە نێو ئەم خەڵاتانەدا دروست بووە تا دێ ئەم خەڵاتانە زیا ئەکات سەردەمێک بوون بە یەک باڵاندۆر و فیفا بە یەکەوانێ خەڵاتەکان دابەشە کرد و بەو میکانیزمێک کە هەبوو دواتر جیا بوونەتەوە لە ساڵ 2016 ئێستا خەڵاتێکی تریش زیا بووە Globe Soccer زیا بووە کەمە زۆر ینی بڵێ بێسەربەرانە ئەدرێ بە یاریزان و دواتریش چەند خەڵاتێکی دیکە هەیە، Golden Boy لەلایەن تۆتۆ سپۆرتی ئیتاڵییەوانێ، ڕۆژنامەی تۆتۆ سپۆرت ئەیبەخشێت بۆ باشترین یاریزانی لاوی ساڵ و بەس من زۆر خەڵاتی خەڵات بەخشین. Golden Foot کە باشترین یاریزانی سەروو تەمەن 28 ساڵ کە ئەمساڵ لە کاتی باڵاندۆرەکە کە میسی بەرزی کردوانێ لەولاشەوە محەمەد سەڵاح لە مەراسیمێکی دیکەدا. خەڵاتی باشترین یاریزانی سەروو 28 ساڵ Golden Foot ی بردوێتەوە هەتا نزیکەی بە پێنج خەڵاتی تاکەسی هەیە ئەم خەڵاتە تاکەسیانەی بۆ ئێستای دنیای تۆپی پێ من پێم وابێت شتێکی باش نەبوو ینی بەتایبەتی لەم چەند ساڵی کۆتایە بە تایبەتی نووسینێکیش نووسی لە account و لە page ەکەی خۆمە کە ئەم خەڵاتانە ئیتر جۆرێ لەسەر شێواویان دروست بووە بەڵام ئێستا بە زۆر باڵۆندۆر یەقینم و هەیە The Best یشەوە؟ بە باڵۆندۆر و The Best یشەوە یەقینم هەیە بەوەی کە ئەم خەڵاتانە ئێستا خەڵاتێکی پێویست نین و بوونیان زیاتر لە سەریەشەوە نزیکترە بۆی کە مناقەشەی ناپێویست دروست دەکات مناقەشەی یانی بێسوود دروست دەکات و لەگەڵ هەموو ئەمانەشدا یانی تۆ شتت بەدەستەوەیە بۆ نمونە باڵاندۆر بە دەنگدانە The Best یش بە دەنگدانە میکانیزمەکەیان جیاوازە و لە باڵاندۆر 173 ڕۆژنامەنووس دەنگ دەدات بەڵام لە The Best بە چوار قۆناغە هاندەران لە سایە 25 کاپتنی هەڵبژاردەکان لە سایە 25 ڕاهێنەرەکان لە سایە 25 و دواتر ڕۆژنامەکانی لە سایە 25 کە کاتە کۆی گشتیە کاتە لە سەدا سەدی دەنگەکان و یاریزانێک دیاری ئەکرێت کە کار کەوتە سەر دەنگدان سێ شت دوو شت دەورە بینێت. عاتیفە. عاتیفە، هەست و سۆز، بۆ نموونە کاپتنی یانەیەک دەنگ کاپتنی هەڵبژاردەیەک دەنگ دەدا بە هاوڕێکەی لە وڵاتەکەی خۆیدا ئەگەر شایستەش نەبێت، ڕاهێنەرەکەش بە هەمان شێوە دەنگ دەدا بەو یاریزانەی کە لە هەڵبژاردەکەی لەگەڵیەتی، دوو بەشی بۆیە کە ناکۆکی دروست نەبێت هەتا لە ڕووبەڕووبوونەوەیان لە کاتی مەشقی یانەکە مەشقی هەڵبژاردەکان و یانەکە نە ئیحراجبوون دروست نەبێت، بۆی کە بۆچی تۆ هاونیشتیمانی خۆت باشترین یاریزانی جیهان هەژمار ناکەی کە یەکێکە لە پاڵێوراوە سەرەکییەکان و لەنێو ئەم دەنگدانەشدا خودی کەسەکان ئەگەر بێلایەن یانی هەست و سۆزیش نەکەن پێوەرە هەیە بە پێوەرێک دەنگەدات لە لای ئەم ڕایەنەر پێوەرێک هەیە لە لای ئەم کاپتن پێوەرێک تا پێوەرەکان جۆراوجۆرن زۆر باش ئەمەش یەکێکە لە هۆکارانی کە واتشان بۆ هەندێک شتی جوان دێم وەلات دەست خۆش زۆر باش کاک دانەر بڕیار تەها پێی وایە بێسەروبەری بەش لە بەشێک لەم خەڵاتانەیە بوونی هەیە ئەنی پێی وایە وەکو شرۆڤەکارێک ئەڵێ ڕەنگە پێدانی ئەم خەڵاتانە زیادە بێ ینی بەشێکی زۆریان ینی بێسەروبەریە بۆ نمونە منیش ئەم پرسیارم لا دروست بووە ینی دانەڕسان بۆ نمونە هاندەری بۆ نمونە بۆ نمونە هاندەری بۆ نمونە ڕوبەر لیڤاندۆڤسکیە یعنی ئەو ساڵە مافی دەنگدانی هەیە ئەو ساڵە مێسی یعنی بۆ نمونە دەستکەوتی باشتر بۆ بەڵام دانەر لەبەر ئەوەی کە بۆ نمونە هاوڕێتیەک لەگەڵ لیڤاندۆڤسکیا هەیە بۆ نمونە لەبەرەوەی هاندەری ئەم یاریزانەیە دەنگەیا بەو ئەمە ڕوونادا لە کاری دەنگدان ئەم شتانە و زایدن پرسیاری یەکەمیشمان یعنی ئەمە دوو بەشە ئەوەی یەکەمیشان کاک بڕیار پێی وایە ئەم خەڵاتانە زۆر و یعنی پێویست بەم جۆرە خەڵاتە تاکەسیانە ناکات. خۆی کاک گۆران هەم بۆ وەڵامی بەڕێز هەم لەگەڵ ئەو قسانی کە کاک بڕیار وتی بۆچوون لەگەڵ ئەوەی کاک بڕیارە کە ئایا خەڵاتی تاکەکەسی پێویستە یان نا، بیرتان نەچێ ئێمە هەمووی دوو هەفتەیە نابێت لە کوردستانیش خەڵاتی تۆپی ئاڵتونیمان نا بە یاریزانێک لەسەر ئاستی خولی نایابی کوردستان یاری کرد ئەی خەڵاتە تاکەکەسیەکان ئەگەر بۆ یاریزان نەبێ یاریزان بەچی هێندە گڕوتی نییە بێ بۆ ئەوەی کێبڕکێ بکە یاریزانە باشەکان بەچی جیاکرێتەوە لە یاریزانە ئاسایەکان یاریزانی ئەگەر تۆ نەیت یاریزانی باش جیا بکەیتەوە بێگومان کێبڕکێ دروست نابێ و کار و کاردانەوەی گەورە دروست نابێ گەر لە ماوەی 17 ساڵی ڕابردووە کێبڕکێی نێوان میسی و ڕۆناڵدۆ وای نەکردایە کە ئەم دوو یاریزانە ئاستی مەزنی خۆیان پێشکەش کەن دڵنیابە ئەشیا ڕۆناڵدۆ و میسیمان لە دەست بچوایە بەوەی کە یارییانە کرد و هیچی تر بەڵام بوونی خەڵاتەکان هەم بۆ یاریزانەکە بۆ خودی خۆی وەکو یاریزان وەکو مرۆڤ سوودێکی زۆری هەیە هەمیش وەکو ئەوەی جیاکردنەوە هەیە لە نیو یاریزاناندا کاک گۆران ناکرێت بەڕاستی یانی یاریزانێکی وەکو بۆ نمونە ئەفسانە برازوێس بخەیتە ئاستی میسی و ڕۆناڵدۆوە ئەگەر خەڵاتە تاک کەسەکان نەبێت کەس ئەم یاریزانە بەڵام هەمومان چاومان هەیە و ئەیان بینین. بێگومان بێگومان بۆیە ئەوانەی کە لە دەریشەوە بڕیارێن لەسەر بەخشینی خەڵاتەکان چاویان هەیە و ئەشبینن و لە ساڵی 56 ەوە کاتێ ستانلی ماتیۆس یەکەم تۆپی ئەڵتونی وەرەگرێت لە دەستی سەرۆکی دەزگای فرانس فوتبۆڵی فەرەنسی هەموو دنیا گاڵتەیان پێ کەن ئەڵێن ئەو شتە بێ مەعنایە چیە کردتان یەعنی چی یاریزانێک لەوانی کە جیاکەیتەوە بەڵام دواجار بینیمان تۆپی ئاڵتونی بە وێنەیە گەورە بووە کاک بڕیاریش ئاماژەی پێ ئێستا خۆ تۆتۆ سپۆرت خەڵاتی تۆپی ئاڵتونی خۆی پێشکەش بە لیڤاندۆڤسکی کرد بەڵام هێندە باس نەکرا بۆ لەبەرەوەی فرانس فۆتبۆڵ زۆر لە مێشترە ئەم خەڵاتە پێشکەشەکە و فیفاش لە چەند ساڵی ڕابردوودا هێندە بە گەورەی ئەم بۆنەی بەڕێوە نابرد بە وێنەی ئەوەی کە فرانس فوتبۆڵی کرد، کریستیان ڕۆناڵدۆی بردە بورجی ئیڤڵ، میسیان بە چەندان شێوە پێشکەش کرد، ئەوە ئەبینین لەم چەند ساڵەی دواییشدا. لەگەڵ فیفادا هاوتاییان دروست کرد و بەیەکەوە خەڵاتەکەیانە بەخشی تۆپی ئاڵتونی فیفا، بەڵام دواتر جیابوونەوە لە 2016 وە هەریەکەو بە ئازادی خۆی خەڵاتەکە پێشکەش ئەکا. خەڵاتی تاکە کەسی کاک گۆران هەم پێویستە بۆ تۆپی پێ و لەگەڵ ئەوەشدا بازاڕگەرمییەکی زۆرە بۆ یاریزانەکان، بۆ یانەکان، بۆ دامەزراوەکان، بۆیە ئەگەر ئەم شتە نەبێت بێگومان هیچ کێبڕکێ نامێنێت. دوایەوە بیریشمان نەچێت ئەم خەڵاتانە تەنها لە تۆپی پێدا نییە، لە تەواوی یاریەکانی تردا یانی لە فۆرمیلە وەنا هەیە، لە بۆکسێنا هەیە، لە بایسبۆڵا، لە بایسبۆڵا لە ساڵی 1911 وە یەک ڕەسمی یاریزانێکی بایسبۆڵ کە ئەو کاتە هۆبس ناوەکەی بیرچۆتەوە بە تەواوەتی هۆبس یەکێکە لە یاریزانە گەورەکانی ئەمریکا ئەو کاتە یەک ڕەسمیە و یاریزانە وەکو خەڵاتێکی لێهاتووە کە خەڵک کڕیوێتی و ئێستاش لە ئەمەریکا یەک ڕەسمیە و یاریزانە کۆنانە وەکو خەڵاتێکی تۆپی ئاڵتون پارە ئەکا کە خەڵک ئەیکڕێتەوە زۆر بۆیە باشە خەڵاتەکان هەمیشە هەبوو باشە هەمیشە پێویست بوون بۆ یاریزانەکان و وەک بەڕێزیش وت ئەشێت لانی سۆزداریش ڕۆڵ بگێڕێ لەمەیان بەڵێ من بۆ خۆم لەگەڵ قسەکەی ئارسین ڤینگەرام کاتێک کە ئەو ئەچوو دەنی ئەیا ئەیوت من لە لیستەکەیا سەیرێک ئەکەم ناوی میسیم لە کوێ دۆزیەوە سەحێکی لێم و یەمە دەرەوە خواحافیزی تر سەری خۆم نایەشێنم ئەمە حەقیقەتی تۆپی پێیە کاک گۆران بەڕاستی زۆربەی هەرە زۆرمان ئەگەڕین بەدوای ئەوەیا کە کاریگەرترە کە نا نا زۆر جار جیاوازی یعنی کاک دروست کردووە دانەر کە شێوازێکی تر کاک پێشکەش دانەر ئەکات. ئێستا بۆ منە ئارسن فیگەر تۆ بە نمونەت هێناوەتەوە یەکێکە لەو لەو کەسانەی کە لە مەسەلەی قسەکردن و شرۆڤەیە من معجبم پێی یەکێکە لە کەسە زۆر زۆر زیرەکان لە مەسەلەی شرۆڤە لای و لە من مەسەلەی number one ە لای من number one ە. ئا تەواو بەڵام ئەوەتە یعنی بۆ منە تۆ قسەیەکەی کە ئارسن فینگەر یەکێ لە ڕایەنەرە زەبەلاحەکانی تۆوە پێ یەکێ لەو کەسانەی کە شرۆڤەکاریکی زۆر باش بە تۆوە پێکا باس لەوە کە من مێسی یەکسەر چم سەحی لە مێسی دەم بەڵام ڕەنگە ئەو ساڵە مێسی شایستە نەبێ. جا ئاخر دە خۆی ئەمەیە لایەنی سۆزدارێکە ئەوەیە منیش بەشدار بم لەوانەیە بچمە ژوورەوە سەیر لیستەکە بکەم ئادەی لە کوایە ئەو برادەرە ئاخر دە سەحێکی دێم و بێم لەمایە لایەنی نەعەدالەتی سۆزداریە دروستەکە. کاک گۆران لەمایە کاک گۆران نەعەدالەتی دروستەکە. ناکرێت تۆ ئێستا کاک گۆران ناکرێت ئێستا تۆ من پەیوەست بکەی بە شتێکەوە عەدالەت و ناعەدالەتی ئەم شتە پەیوەندی بە سۆزداریەوەیە گەر لایەنی عەدالەت و ناعەدالەتی ڕێک بوایە ئەم دنیایە پێویستی بە هیچ کام لە پێغەمبەرەکانی خوا نابوو و دنیا وەکو شامی شەریف بەوەی کە جوانە. سواری کەشتیەکەی حەزرەتی نوح بووە ڕێک و پێک ژیانی خۆی بەڕێ کرد و دوایە چۆوە بەردەمی پەروەردگار ئەیوت من واتە ئەم نەوەی ئادەم و دەستنیشانکردنانە حەوام یەعنی بەڵام پێوەرێکی تیا نییە کە ئێمە بتوانین ئەم بڵێین نەخێر. ئەوەی کە ئەوەی کە دەستنیشان کراوە دروستە واتە ڕێژەی نەخێر نادروستیەکەی کاک زیاتر بڕیار بێت. تیا نییە تیا نییە لایەنی سۆزداری زۆر زۆر ڕۆڵە گێڕێ لەم شتەیا جوان. ماوەیەک وای لێهاتبوو ویستم کاک دان بۆ گۆران یابم. کاک بڕیار ماوەیەک وای لێهاتبوو خەڵک ئەترسان بە تایبەت لە خەڵاتی زە بێستا لە خەڵاتی باشترینی فیفایە بۆ؟ لەبەرئەوەی فیفا دوایی دەنگەکان بڵاوەکاتەوە بەڵام فرانس فوتبۆڵ دەنگەکان ئەپارێزێ بڵاوی ناکاتەوە وای لێهاتبوو ماوەیەک کاپتنەکان و ڕاهێنەرەکان و کەسێتیە دیارەکان ئەترسان کە دوایی دەنگەکەیان بڵاوبکرێتەوە بۆیە کە ئەچوونە ژوورەوە دەنگیانە یەکەم ناویان نووسی یا باشە سەحیان کاک لە میسیە دانەر یا سەحیان لە کە ئەم سەری خۆیان ئەم میکانیزمی خەڵات دابەشکردنە عەدالەتی تیا نەبێ، دادپەروەری تیا نەبێ و پێوەرە واقیعەکانی لەبەرچاو نەگیرێت، ئەمە گرنگییەکەی ئەم خەڵاتە تاکەسیانە تەنها بەس بۆ بێ کە یاریزان هان بدرێت، یانی هیچ شتێکی دیکە نیە کە یاریزانی پێ هان بدرێت، ئەمە نەبێ ئەمە لە کاتێکا یانی من سەرنجم لەسەر ئەوەیە چەندین یاریزانە ئێستا بۆ نێو خەڵاتەوانێ خۆپەرستی لەناو یاریگادا زیاتری ئەکات، ئەنانیەتی لەناو یاریگادا زیاتر ئەکات، نمونەی نیمارمان لەبەرچاوە لە ساڵی 2010 وە لەگەڵ هەڵبژاردەی بەڕازیل تا ئێستا چەندێک بۆ خۆی یاری ئەکات، نمونەی محەمەد سەڵاح و مانێمان لەبەرچاوە لە لێڤەرپوڵ کە محەمەد سەڵاح بۆ خەڵاتە تاکەسیەکان زۆر کات ئەنانیەت ئەنوێنێت و دەستپێشخەریەکە لەوەی ئەنانی بێت و وە لە بەرامبەریشدا مانێ کاردانەوەی بێ ئەویش ئەنانیەتی ئەنوێنێت، واتا تێکچوونی ئەم شێوازە یاریکردنە دوایی کە گرفت بۆ ڕاهێنەرەکان دروست ئەکات. من لەم ڕوانگەیەوە یانی پێم وابێت خەڵات تاکەسیەکان تا ساڵی 2007 تا 2008 تا نزیکی ئەتوانین بڵێین 2015 جۆرێ لە واقعی تیا بوو بەڵام ئێستا وای لێهاتووە یانی پێوەرەکان پێوەرێکی وا نییە کە هەڵسەنگاندنی باشی بۆ بکرێت سێ باشترین یاریزان کە دەستنیشان کراوە تۆ سەیرکە لە باڵندۆر میسی دەستنیشانەکرێت لێرە لیڤاندۆڤسکی دەستنیشانەکرێت لە زەبێست لە گڵۆپ سۆکەر مباپی دەستنیشانەکرێت، واتە ئەمانە ئەم فەوزای کە دروست بووە بۆ خەڵات تاکەسێکان لە ئەنجامی سپۆنسەری و بازرگانیەکی زۆرەوانەیە چ سوودێک بە تۆپی پێ ئەگەیەنێت ئەگەر ڕکابەرەکەی میسی و کریستیانۆی لێ بەدەرکەین کە سوودی بە خودی دوو یاریزانەکە و دوو یانەکە بە تایبەتی گەیاندووە. کاک بڕیار تەماشا کەن بەڕێزان ئێمە هەموومان لەناو پەروەردەیین هەموومان ئاگامان لێیە کە لەناو قوتابخانەکانە خولەکرێتەوە لەناو. باخچەکانا خولەکرێتەوە زۆر جار ئەڵێ خەڵاتی هەموو مناڵەکان بکەن بۆی کەس هەست بە ئەوە نەکات کە یەکێک جیا بکەنەوە لەوانی تر یاخود با هەمویان مەدالیان بکرێتە من بۆ ئەوەی جیا نەکرێتەوە من هەمیشە هەمیشە لە گفتوگۆ لە مناقەشیا بووم لەگەڵ بەرپرسانی وەرشیا وتومە من بە هیچ جۆرێ لەگەڵ ئەویانی مناڵێک کە لە تەمەنی پێ ساڵیەوە خۆی بەهرەمەندە خۆی بەهرەدارە تۆ بۆچی ئیکەی بە قوربانی ئەوەی ئەو هەوڵەیات یەکەم بێت مناڵێکی تریش لە دواوە تەپ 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 بە تەپ ویەت ئاخر کەس ئەگاتە ئەوێ تۆ مەدالیای تیشەکەیتە ملیە و ئەڵێن ئاخر بۆیی ئەم مناڵانە هەست بە کەمی نەکەن ئێ تۆ ئەم کاتە وای لێ ئەکەی کە فێر نەبێت کێبڕکێ بکا کاتێک کە میدالیا ئەکەیتە ملی هەموویان من ئەمە چەندین جارم گفتوگۆیم کردووە وتومە یەکەم یەکەمە دووەم دووەمە سێم سێمە تۆ کە ئەچیتە بازاڕ کاک بڕیار کاک گۆران بەڵێ. کە ئەچیتە بازاڕ ئەگەڕێی بە دوای باشترین تەماتەیا بیکڕی بۆ ماڵەوە ئەکڕێی بە دوای باشترین هەنارا بیکڕی بۆ ماڵەوە وایە. باشە بەڵێ. ناچیت بڵێی یەڵە دەی کەی کام هەنار بێت با ئەوەی تێ بخرێ ئەیبەمەوە بۆ بەڵام ماڵەوە کاک شتی دانەر وا یەک نییە تێبینی هەیە لێرەیا ببورە هەموومان بە دوای پێشتە زەبێست بڕم. ئاگەڕێین هەموومان بە دوای باشترین ئاگەڕێین کاک بڕیار کاک گۆران ئەگەر من نەمەوێت بە دوای باشترینا بگەڕێم بۆ خۆم وەک دانەر ئەسڵان بۆ خۆم ئەمرۆ منیش وەکو خەڵکە لە ماڵەوە دانیشتم چاوەڕێم ئەکرد یەکێک یاریەکانی بالەی خولی نایبی عێراق بگوازێتەوە بەڵام من بەم بە بەم دنیا بەستویەش هاتمە دەرەوە چوومە هۆڵی شەهید ئەحمەد ئەندازیار دیارەکانم گواستەوە خەڵک لێرەیە تایبەتمەندێتیە بۆ من دانێ کە لەوانەیە بۆ تۆی دانەنێ لە سبەینێ لەلایەن یەکێتی بالەی عێراقەوە خەڵاتی کرا تۆ کاک گۆران ئەگەر لەو هۆڵەیا بن کەستان قسەی ناکەن ئەڵێن کاکە کاک دانەر شایستە بوو بە حەقی خۆی بردوێتی ئەوەی ئەو کردوێتی ئێمە نەمانکردووە ڕێک هەمان شتە لە تۆپی پێ. کاک دانەر کاک ئێمە گۆران. خەڵاتەکە پێشکەش دەکەین بۆ بابەتە بەس یەک تێبینی لەسەر ئەو نمونەی کە باست کرد لە قوتابخانەیەک ئەگەر بێت و سێ خوێندکار لە یارییەکی ڕاکردندا پێشبڕکێ بکەن، پێوەرێک هەیە کە هێڵی کۆتاییە، چی خوێندکارە بگاتە هێڵی کۆتایی ئەوە یەکەمە، بەڵام لەم لەم باشترین دیاریکردنی یاریزانەکاندا پێوەرێکی وامان نییە کە واقعی بێ، یانی ئێمە پێمان وابێ ئیتر ئەم یاریزانە ئەگەر هاتوو نازناوی چامپیۆنزلیگی برد یان مۆندیالی برد ڕۆڵی یەکلاییکەرەوەی هەبوو و ڕۆڵێکی گرنگی هەبوو ئەم یاریزانە دیاری بکرێت بە ئەگەر بگەڕێینەوانێ بۆ سەردەمێکی زوو پێش ساڵانی 2010 ڕیکاردۆ کاکا لەگەڵ ئەیسی میلانە ڕۆڵەکەی دیار بوو یانی ئەگەر سەرنج بەیت کاکا لە یاری سەڵتیکا کاتێ تۆپ وەرەگرێت لە نزیک گۆڵی خۆیان تۆپ وەرەگرێت تا ناو گۆڵی سەڵتیکا ڕوا گۆڵەکە تۆمارەکە واتە assist ێکی نییە شتێکی نییە ئەمە ڕۆڵ یەکلاییکەرەوەی خۆیەتی لە یارەکانی مانچستەر یونایتد لە یاری چوونیش و هاتنەوەشدا بە ڕۆڵی تاکەسی خۆی یارەکەی یەکلایی کردۆتەوانێ لە پێشتریشدا دیاردە و زێدانیش بە هەمان شێوە بەڵام ئێستە یاریکردن بۆ بە یاریکردنی دەستەجەمعی یاریکردن بۆ بە یاریکردنێکی سیستەم یاریکردن یعنی حساب بۆ assist ی پێش assist ئەکرێت واتە ئەڵێ پێش assist ەکە کێ پاسی یاوە کێ یارەکەی کردۆتەوانێ کێ سەرپەرشتی ڕتمی یاری ئەکات کێ یارەکە بەڕێوە ئەبا کێ یەکلاییکەرەوەیە و کێ گۆڵکاری یانەکەیە، گۆڵکاری تیپەکەیە، بۆیە ئێستا ئەم وردبوونەوەی و ئەم پێشکەوتنەی تۆپی پێی هاوچەرخ بە تایبەتی وای کردووە ڕۆڵی تاک یاریزان لە یەکلاییکردنەوەی یارییەکاندا کەم بێتەوانێ کۆی گشتی تیپەکەت بۆ نمونە چێڵسی وەرزی ڕابردوو کاتێک کە بۆتە پاڵەوانی چامپیۆنزلیگ کۆی تیپەکە باش بووە 100%. ئیتاڵیا کە ئەبێتە پاڵەوانی یۆرۆ کۆی ئیتاڵیا باش بووە ئەکرێ بڵێین جۆرجینۆ یعنی ڕۆڵی بۆ نمونە هەبووە ناکرێ یعنی کاک براد ئەمە هەم یعنی هەمان با ئەم نمونەش بۆ بۆ کاک بڕیار ئەرجەنتینیش لە کوپا کاک ئەمریکایە بڕیار کۆی ئەرجەنتین نا باش هەر بووە کاک کاک دانەر یعنی بۆ نمونە مۆندیالی 2014 یعنی وەزانی بە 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 تۆپێکی بە گۆڵێکی ماریۆ گۆتزە یاریەکە یەکلایی بۆ یانی ئەگەر بۆ منە قەرار بێ لەسەر ئەم گۆڵە ئەبواە بۆ منە ماریۆ گۆتزە خەڵاتی لەبەرەوەی مۆندیالی بۆ ئەڵمانیا برد بەڵام دواجار وەکو کاک بڕیاریش ئەڵێ ئێستا یاری نا نا مەبەست ئەوە نییە ینی تەنها بە گۆڵێک یاریزانێک بێتە مەبەستم باشترین یاریزان مەبەستم بەس پێوەرەکە بێ ئێستا لە کاک گۆران ئەڵمانیایە کاک چی گۆران یاریزانێک کاریگەریە بۆ لە نێو سیستەمی یاریکردنەکەیە ئەگەر ئەوی لێ دەرکەی ئەڵمانیا سیستەمی وەکو ئەڵمانەکان مەکینەیە تێگەچێت بەڵێ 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 کاک کاک دانەر دانەر ببورە. ئەزانی چی 2006 2006 کاناڤارۆ تۆپی ئاڵتونی برد بە خەڵاتەکەی برد خەڵاتی باشترین من بۆ خۆم یەکێ بووم لەوانەی کە بۆچوونی تەواوم لەسەرەوە بوو کە غەدرێکی زۆر لە ئەندریا پێلۆ کرا چونکە من بە دەینەمۆ و بزوێنەری هەڵبژاردەی ئیتاڵیامان بینی لە مۆندیالدا و دواتریش کە مارشیلۆ لیپی پەرتووکی بەرەو سەرکەوتن بڵاوەکاتەوە لە پەرتووکەکەیان ڕێک ئاماژە بەوەیە ئەڵێ گەر بەدەست من بوایە خەڵاتی باشترین یاریزان ئەما بە پێلۆ بەڵام فرانشیسکۆ تۆتی ئەڵێ کوڕەکەم لێی پرسیوم وتێتی باوکە یەعنی چی تۆ یاریزانێکی هێرشبەر و گۆڵکار بووی تۆ خەڵاتی باشترین یاریزانی عالەمت نەبردووە؟ کاناڤارۆ بردوێتی ئەڵێ پێم تۆ ئاخر ڕۆڵە من چەند باشیش بم لە پێشەوە گەر لە دواوە یاریزانێک نەبێ هاوکار بێ و بەرگری بکە وەکو کاناڤارۆ لەوانە بوو ئیتاڵیا نەیتوانیا بگاتە یاری کۆتایش بۆیە کاریگەری یاریزانەکان ڕۆڵەگێرە برایان من من پێودانگەکانی فرانس فوتبۆڵم بڵاو کردەوە کاتی خۆی بۆ دەستنیشانکردنی باشترین یاریزان و دواتریش ئەوەی فیفا بەڕاستی تەم و مژایەکی زۆری تیا بوو بەڵام لەگەڵ ئەوەشدا من لە کۆی داتاکانی فیفاە کە تەماشام کرد جیاوازی نێوان لیڤاندۆفسکی و میسیش هێندە نەبوو لە کاتێکا میسی نازناوێکی بردۆتەوە نازناوەکە تایبەتە بە فیفا بەڵام لیڤاندۆفسکی لەگەڵ هەڵبژاردەی وڵاتەکەیدا لە پاڵەوانێتیەکەی فیفاە لە پاشکۆی پاڵاوتنی مۆندیالیشدا بەڵام لەگەڵ ئەمەیە تەماشایان کردووە زۆرترین کاریگەری لە لای کێ بووە بێگومان لە لای لیڤاندۆفسکی بووە میسی هەموومان ئەزانین میسی من هەمیشە وتومە لە دەرەوەی هەموو پێودانگێکی تۆپی پێ لیۆنێل میسی شتێکی تایبەتە خەڵاتێکی خواوەندیە بۆ تۆپی پێ هاتووە و ماوەیەکی کە لە کۆڵ و خەڵکا بێتەوە کە شەو خەویان دەست لێ خۆش ناکەوێت لە دەست داخەوە خۆش بەڵام کاک دانەر. کە تەماشا ئەکەیت لیڤاندۆڤسکی جیاوازیەکەی لەوەیا بوو کە بەڕاستی کاریگەری لەگەڵ بایرنا لەناو سیستەمی بایرنا کە تاک یاریزان زۆر کەم دەرەکەوێت لیڤاندۆڤسکی زۆر کاریگەر بوو ئەوەتا لەناو بایرنا کیمیچ زۆر دیارە مۆلەر زۆر دیارە نۆیەر زۆر دیارە بەڵام کەس وەکو لیڤاندۆڤسکی باسیان ناکات. دەست خۆش زۆر باشە بڕیار لەو ئاهەنگەیا پێش بچمە سەر خەڵاتەکانی تر خەڵاتێکی تایبەت درا بە کریستیانۆ رۆناڵدۆ بەڵام زۆرێک لە دژە رۆناڵدۆکان کاک دانەر دوایی بە کورتی زۆر جوابی ئەوم بەرەوە تۆ ینی باسی ئەویان وەڵا کرد جوابی ئەوە تێمەوە. ئازار جواب بەیتەوە زانم زۆرێک لە ئەوانەی کە هاندەری رۆناڵدۆ نین پێیان ینی باسیان لەوە کرد بۆ منە عەلی دایی چەند ساڵە گۆڵکاری هەڵبژاردەکان بە ناوێتیەوە هیچ خەڵاتێکی پێ نەدرا بەڵام رۆناڵدۆ لەم دەبێستایە خەڵاتێکی پێشکەش کرا یانی تۆ چیت هەبوو لەسەر ئەو خەڵاتی ڕۆناڵدۆ؟ بەراوردێکی زۆر نامەنتیقیە کاک گۆران یانی تۆ بێت کریستیانۆ بەراورد کەی بۆی بۆچی ئەم خەڵات دەکرێت بۆچی عەلی دایی خەڵات بەڵام ناکرێت. سەردەمێکی زۆر گۆڵکاڵی هەڵبژاردەکان بوو یانی هەڵبژاردەکانی جیهان. سیستەمی ئەو کاتی فیفاش ڕەنگە بۆ جۆرە نەبووبێ ئێستا ئاهەنگەکە گرنگی پێ بات و گەورەی بکات و خەڵاتێکی تایبەت بە کریستیانۆ دابنێت بۆی کە بەڵام ئێستا کریستیانۆ ساڵی 2021 ڕیکۆردەکەی شکاندووە. ڕاست. واتە ئەم خەڵاتە خۆ کە ئەدرێ بە کریستیانۆ لە 2019 پێی نەدراوە لە 2020 پێی نەدراوە لە 2021 کە کە ئەو کاتە بوو کە خەڵاتە کە ڕیکۆردەکەی شکاندووە ئەمە یەک دووەمینیان ئیتر کریستیانۆ گۆڵی لە هەر هەڵبژاردێکی لاوازی ئەوروپا کردبێت هەر هەڵبژاردێکی لاوازی ئەوروپا بیگری بەراورد بە هەڵبژاردەکانی ئەو کاتی ئاسیا دڵنیا بە ئاستیان باشتر بووە کەواتە بە هەموو پێوەرە کریستیانۆ ناکرێت بەراوردی کەین بۆی بۆچی بە عەلی دایی خەڵاتەکە نەدراوە بە کریستیانۆ دراوە بزانین دانەر حەتمەن ڕێی لە داهاتووە خەڵاتی دیکەش لەوانەیە دروست بکرێت بۆ ئەم یاریزانانەی کە سەردەمێک بۆ نزیکەی 20 ساڵ لە لوتکەیا بوون جوان. خەڵاتی تایبەتیان پێشکەش وەکو بکرێت کە پێ- ڕێزلێنانێک. کە پێشتر ئەو خەڵاتانە پێشکەش بە هیچ کەسێکی دیکە دەست خۆش نەکرابێت. کاک دانەر بە کورتی بۆی بچینە سەر خەڵاتەکانی تر بە کورتی تۆ چیتە بوو لەسەر ئەو خەڵاتی کریستیانۆ ڕۆناڵدۆ؟ من سەیرم لە شێوازی خەڵاتەکەیا هەبوو سەیرم لەوەیان نەبوو کە خەڵاتەکە بۆ کریستیان ڕۆناڵدۆ بێت چونکە فیفا ڕێز لە یاریزانەکانی خۆیانێ ڕاستە لە پێشوودا خەڵات بە عەلی دایی نەیراوە بەڵام کریستیان ڕۆناڵدۆ هاتە و ژمارەی شکان ئێستا فیفا خەڵاتی یەکە مافی خۆیەتی بەڵام پرسیارەکە لێرەیە ئەوەیە ئەوەی نیشانەی پرسیاری لەسەرە لە لای من باشە یانی چی فیفا ڕایەگەیەنێ کە ئاهەنگەکە بەبێ ئامادەبوونی بەشداربووانی خەڵاتەکان بەڕێوەنەچێ لە کاتێکدا ئەبوو لیڤاندۆڤسکی لە هۆڵی ئاهەنگەکە ئامادە بێت و دواتر ئەو بانگ کەن بڵێن وەرە تۆ تۆپەکە تۆ خەڵاتی زە بێست بردەوە لە کاتێکا ئەوەی کریستیان ڕۆناڵدۆ ئەشیا لە پێش هەموو خەڵاتەکانەوە پێشکەشی بکرایە کەچی فیفا هاتووە کریستیان ڕۆناڵدۆ هێنێ بۆ بۆ ئەوەی بازارگەرمی جارێکی یاریزانەکە بکاتەوە کە بەوێنەی لیۆنێل میسی ئەمیش بازارێکی گەرمی هەیە ئەو پاسەیە کە و ئەبینی لیڤاندۆڤسکی خەڵاتەکەی دراوەتە دەست ئۆلیڤەر کان و حەسەن ساڵحەمەدزیچ و نان گریزمان ئەوان پێشکەشیەکەن کەچی کریستیانۆ رۆناڵدۆ یەتە ناو هۆڵی ئاهەنگەکەوە لە زیورخ کە ئەمە شتێک بوو هەر من بەڕاستی پێکەنینم بە خودی جیانی ئانفانتینۆ هات کە ئەم شتە بێمانایەیان کرد یەعنی ئایا خەڵاتەکەی کریستیانۆ رۆناڵدۆ گرنگترە لەوەی لیڤاندۆڤسکی یاخود ئەوەی لیڤاندۆڤسکی گرنگترە بەڵام بۆ ئەوەی هاوسەنگی لە نێوان میسی و رۆناڵدۆیا هەر بمێنێت کە تاکو ئێستا نە مباپێ نە یاریزانە گەنجەکانی تر نەیانتوانیوە کۆتایی بەم یاریزانانە بێنن. هاتن لیڤاندۆڤسکی لە بارەگای بایرن خەڵاتی زە بێستی وەرگرت، کریستیان رۆناڵدۆش هاتووە لەناو هۆڵی ئاهەنگەکەیا، خودی جیانی ئەنفەنتینۆش خەڵاتەکەی پێشکەش ئەکا و کەسیش دەمامکی بە دەمەوە نەبوو، بە ئێمەش ئەڵێن کە چوونە دەزگاکانی حکومەتی هەرێمی کوردستانەوە دەمامک بکەن بە دەمتانەوە. دەست خۆش باشە قسەیەکی جوانت کرد من ئەو قسە. کاک بەرام وەڵا بە کۆمێنتێک هاتووە. بەڵێ. یەک هۆکارمان پێ بڵێ کە لیڤاندۆڤسکی شایستەی خەڵاتەکە بوو کۆمێنتێک هاتووە و دواتریش ئەگەر گۆران محەممەد سێ باشترین یاریزانی دیاری کردای بۆ فیفا کێی دیاری وەڵایی من پێم وایە لیڤاندۆڤسکی شایستە بوو وەکو ساڵی پار پێم وایە ڕاستە بۆ منە لیۆنێل مێسی توانی خەڵاتێک بەدەست بێنێ کە بۆ منە خەڵاتی ینی ینی پاڵانتی فیفاە پاڵانتی کۆپا ئەمریکا بەڵام دوجار لیڤاندۆڤسکی لە وەرزی ڕابردوو کۆمەڵە دەستکەوتی باشی بردەوە بۆ گۆڵکاری خولی ئەڵمانی و چەند دەستکەوتێکی تریش من پێم وایە لیڤاندۆڤسکی لێرە شایستە بوو و من ئەگەر دیاریم کردای بێگومان هەر یەکەم لیڤاندۆڤسکی بوو دووەم لیۆنێل مێسی سێیەم محەممەد سەڵاح بوو. ئەنی تۆش هیچ گۆڕانکاریەکەت تیا ناکرد؟ نەخێر. کاک دانەر هەرچەندە من کاک بڕیار ڕەئی خۆم نەوت لەو بابەتە منیش پێم وایە هێندەی ئەم خەڵات تاکەسیانە هێندەی لایەنی سلبی ئێستا لە ئێستای تۆپیا دروست کردووە ئەو ڕکابەریە زۆری کە لە نێو یاریزانەکانە دروست بووە بە تایبەتی زۆر جار لە خزمەت خۆی ڕکابەری زۆر باشە یعنی لە خزمەتی تیپەکە تا بێ ڕکابەری بەڵام ئێستا بەشێک لە یاریزانەکان پێم وایە لە پێناو خەڵاتی تاکەسی ڕکابەری لە پێناو خۆیانە ئەکەن کە ئەمە زەرەر لە یانەکانە دا لەم ڕۆ ڕەنگە ئەم ئەم خەڵات تاکەسیانە زەرەری دابێ کاک بڕیار بچوک بێتەوە باشتر نیە خەڵات تاکەسیانە پێم وایە بچوک بێتەوە باشترە نەما بۆ سبوا لای من لایڤەکە نەما لای ئێوە هێشتا ماوە live هەیە لە تۆڕی کۆمەڵایەتی بەڵێ کاک بڕیار کاک دانەر تا تۆ live ەکە دێیت ویستە قسەیە بکەی فەرموو خەڵاتێکی تر کە دابەش کرا خەڵاتی چکە کاتمان زۆر ڕۆی خەڵاتی پێدانی باشترین ڕاهێنەر بوو هی ساڵی 2021 کە خەڵاتەکە پێشکەشی تۆماس تۆخێل کرا لە نێوان چێ لە نێوان هەریەکە لە ڕۆبەرتۆ مانچینی کە توانی یۆرۆ بەدەست بێنێ و هەڵبژاردەیەکی ئیتالیا یعنی ئاستێکی زۆر ناوازە پێشکەش بکە لە یۆرۆیە یعنی بە شێوازێکی چێژبەخشی تازە هێرشبەری لە هەمان کاتا سەرکەوت بەسەر گواردیۆلایە کە توانی نازناوی خولی ئینگلیزی بەدەست بێنێ و بگاتە پێم یاری کۆتایی یاری کۆتاییش لە چامپیۆنزلیگ بەڵام دوجار نازناوەکەی لەدەستدا چیت هەیە لەم بابەتەوە پێ دوایە تۆخێل شایستە بوو باسی سێ ڕاهێنەرە کرد بە گواردێلا سەرسام نیم بۆی کە پریمەرلیگی بردوێتوانێ بەڵکۆی کە لەم چەند ساڵی دوایە سەرسام مەکات کە بەردەوام update کردنەوەی پلانەکانی خۆیەتی و بەردەوام گۆڕانکاری بچووک بێت لە شێوازی یاریکردنی خۆیان ئەمە لە گواردێلا خاڵی سەرکەوتنیەتی نەک بردنەوەی پریمەرلیگ لەبەرئەوەی پێکهاتەکەی زۆر باشە بناغەیەکی باشی هەیە پێشتریش ئەزمونیان هەیە لە بردنەوەی پریمەرلیگ ئەتوان تا کۆتایی بجەنگن لەوانەیە ڕاهێنەرێکی تریش بتوانێت یەک دوو وەرزی دیکەش لە پریمەرلیگ هەر بجەنگێت ئەوەی لە مانچینیا بینیمان دروستکردنەوەی هەڵبژاردەی ئیتاڵیا بوو و بە ئەو ڕۆحێتە زۆر باشە بوو کە گەڕانیەوە بۆ ئیتاڵیا ئەمە ئەوە زۆر سەرسامی کردین بۆ پێش کە لە هەندێک یاریدا بەڕاستی کە تووشی ئاستەنگی هات بەرامبەر ئیسپانیا بەرامبەر ئینگلتەرا توانی بەو گۆڕانکاریانەی کە کردی یارەکان ڕاستکاتەوانێ تۆماس تۆخێل خاڵە بەهێزەکەی لە چیا بوو لەوەی کە لە نیوەی وەرزا هات تیپێکی شپرزەی وەرگرت، تیپێکی خەریک لە لێواری داڕووخانا بوو وەریگرت، توانی بگەیەنێتەوە بەڵام چامپیۆنزلیگ. بەهێزترین پاڵەوانێتی لەسەر ئاستی یانەکانی کیشوەری ئەوروپا بۆ بەدەستهێنا. جوانە. لە قۆناغی پێش کۆتایی توانی ریاڵ مەدرید بە ئەزموونترین یانەی پاڵەوانێتیەکە پاڵەوانێتیەکە بکاتە دەرەوانێ بە ئاست و بە بە ئەنجام ئەنجام لە و هەردوو یاریەکەشا. لە هەردوو یاریەکەدا و بڵێین بە تاکتیکیش تیایا سەد لە سەرکەوتوو بووە. سەد. و لە یاری کۆتاییشدا توانیویەتی بەسەر گواردیۆلادا سەربکەوێت کە ئەگەر گواردیۆلا هەڵەی خۆی هەبێ ئەمەیان قسەیەکی دیکەیە بەڵام توانیویەتی هەڵەکەی گواردیۆلا بزانێت و سوودی لێ وەربگرێت جوانە. واتە هەرسێکیان سێ ڕاهێنەر بوون بەڵام جیاکردنەوەیان و دیاریکردنەوەیان قورس بووە بەڵام ئەوەی کە بینیمان تۆخێل تا ڕادەیەکی کەم بەراورد بە دوانەکەی دیکە جێدەستی لە ساڵی 2021 بۆ چێڵسی دەست خۆش. باشتر دیار بووە. من هاوڕێ قسەکانی بڕیار تەها منیش پێم وایە تۆخێل پاش هاتنی بۆ چێڵسی یعنی لەو کاک دانەر لەو جەوە خراپەی چێڵسیە خۆ دەزانی لەسەر دەستی لامپارد ئەم تیپە تووشی تووشی قەیرانێکی خراپی دۆڕاندن بوو ئەنجامی خراپ بوو لەگەڵ ئەوەی ئێمە هەر لە سەرەتای وەرزەوە پێمان وابوو کە چێڵسی وەرزی ڕابردوو کە لەژێر سەرپەرشتی لامپارددا پێمان وابوو بەو هەموو گرێبەستە باشی ئەنجامیدا ڕەنگە بە جیاوازیەکی زۆر پریمەرلیگ بەدەست بێنێ بەڵام ڕۆژ بە ڕۆژ ئاستی چێڵسی خراپ بوو تا تۆخێل هات پێت وایە تۆخێل لە پێش ڕاهێنەرەکانی ترەوەیە؟ تایمێک بهێنێ تایمێک بهێنێ لە خزمەتان فەرموو. من پرسیارێ لە ئێوە ئەکەم. فەرموو. فەرموو. خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا پاڵەوانێتی فیفایە یاخود یۆرۆ؟ یۆرۆ تایبەتە بە فیفا. یۆرۆ تایبەتە بە فیفا یەکێکە لە پێنج یەکێتیە گەورەکەی. سەر بە فیفا، سەر بە فیدراسیۆنی تۆپی پێی جیهان. باش ئەی بۆ نەیرا بە ڕۆبەرتۆ مانشینی؟ ئێ بۆمان باس کە بۆ نەدرا بۆ؟ کاک دانەر ئەمە شتێ نەبووە فیفا خۆی بیبەخشێ وەکو ئەوەی ئاماژەمان پێکرد بە چوار میکانیزم دەنگ دراوە هاندەران کاپتنەکان ڕاهێنەرەکان ڕۆژنامەنووسەکان. ئەبێ ئەبێ دەنگ بیرێت بە باشترینەکانی فیفا ئایا ئایا پرسیارەکە لێرەیە ئەوەیە ئایا ڕۆبەرت لیڤاندۆڤسکی لەمەیانە لە پێش لیۆنێل میسیەوەیە کە خەڵاتی کۆپا ئەمەریکا کە جامی کۆپا ئەمەریکای بۆ ئەرجەنتین برد کە چەند ساڵە ئەوانەی ڕقیان لە میسیە گاڵتەی پێکەن ئەڵێن لەگەڵ هەڵبژاردەی وڵاتەکەیا تەنەکەی ڕۆنی ڕاعیشی نەبردۆتەوە بۆ ماڵەوە یا ڤیتای نەبردۆتەوە ئێستا جامی کۆپا ئەمەریکا باتەوە کە مارادۆنا نیەتی کە چەندان یاریزانی گەورەی وەکو مارادۆنا پێلێ و ئەمانە نیانە بەڵام لە یاری کۆتایی کۆپا ئەمەریکا ساڵی 93 بۆ 2021 ئەرجەنتین ناتوانێت ئەم جامە بەرێتەوە جامەکە باتەوە بەڵام لەگەڵ ئەوەشدا خەڵاتەکە ئیرێ بە ڕۆبەرت لیڤاندۆڤسکی لێرەشدا لە خەڵاتەکەی نێوان تۆماس تۆخێل و ڕۆبەرتۆ مانشینیشا هەمان پێودانگ هەژمار کراوە من ئێستا لەگەڵ کاک بریاردا هاوڕابم بۆچی؟ لەبەرئەوەی کاتێ تەماشای تۆپی پێ ئەکرێ بە گشتی تەماشای گرنگی و کاریگەری و بەهێزی ڕووبەڕووبوونەوەکان ئەکرێ. باش. ئەمەمان لە تۆماس تۆخێلا بوو. ڕۆبەرتۆ مانشینی هات، هەڵبژاردەیەکی گەورەی وەک ئیتاڵیا کەوتبووە ناو قوڕاوی سەرنەکەوتن بۆ مۆندیالەوە، کەوتبووە ناو بەرداشی نێوان بەرداشی مێژووی خۆیەوە، ئیتاڵیا کە نەیتوانی سەرکەوێت بۆ مۆندیال. رۆبەرتۆ مانشینی هات چی کرد؟ کاتیناچۆی گۆڕی بۆ پلانی هێرشبەری. وایە. نوێکاری کرد لە شێوازی یاریکردنی ئیتاڵیایە و ئەمەش راهێنەرەکانی کالچۆ هاوکارییەکی زۆریان کرد لە پێش هەمووشیانەوە دیزاربی لەگەڵ ساسۆلۆ، سیمۆن ئینزاگی لەگەڵ لاسیۆ، ئەم دوو راهێنەرە و بیریشمان نەچێت گاسبرینیش لەگەڵ ئاتاڵانتا، ئەم سێ راهێنەرە زۆر هاوکاری ئەو کە شێوازەکەی راهێنەر مانشینی بکات. بەڵام کاتێک کە باس لە تۆماس تۆخێل ئەکەین لە پاریس سان جێرمان دوور خرایەوە. هاتە یانەی چێڵسی، چێڵسی لە خولی فەرەنسیا بوو، یانەکە بەتەواوەتی بە بەرێگە وەشابوو، داڕوخابوو. ئەم گەشاندنەوەی کە تۆماس توخێل بە یانەی چێڵسی کرد، وای کرد کە هەمووان جارێکی تر تەماشای شێوازی یاریکردنی ئەو راهێنەرە بکەن، تەماشای شێوازی یاریکردنی چێڵسی بکەن، تەماشای گۆڕانکاری لە تۆپی پێ بکەن. ئەگەر ئەگەر بهاتبایە یاری کۆتایی چامپیۆنزلیگا تۆماس تۆخێل یاریەکەی لە پێپ گواردیۆلا نەبردایەتەوە من پێم لەوانە بوو وەری نەگرتایە. ڕاست. کە بیرمان نەچێ ساڵی پێشتر هانس دیتەر فلیک یاری کۆتایی لە کێ بردەوە؟ لە تۆماس تۆخێل بردەوە. باشە بەڵام هەمووشمان دەزانین شەش ناسناوی لیگ خەڵاتەکەیان نەیایە بەڵام تۆماس تۆخێل لە کی بردەوە؟ لە فەیلەسوفی تۆپی پێی بردەوە. لەو کەسەی بردەوە کە لە دوای هێلمات شۆن، لە دوای ساکی، لە دوای یۆهان کرۆیف گۆڕانکاری بە تۆپی پێیا کرد. وایە دەست خۆش. بۆیە خەڵاتەکەی پایرا بۆ تۆماس تۆخێل. زۆر باشە دەست خۆش زۆر لەسەر ئەوەش قسەمان کرد کاک بڕیار یەکێ لە خەڵاتەکانی تر ئەوە بوو ینی دواتر تێمە سەرەوە پرسیارە بەڵام خەڵاتی مێندی گۆڵپارێزی هەڵبژاردەی گۆڵپارێزی یانەی چێڵسی کە ڕۆڵێکی گەورەی هەبوو لە بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ بۆ یانەی چێڵسی و ئاستێکی زۆر باش یعنی گرانترین گۆڵچی تۆپی پێی کردە سەر کورسی یەدەک خۆی بوو بە گۆڵچی سەرەکی یانەی چێڵسی پێت وایە مێندی لە بەسەر دۆنارۆمایە بە تایبەت شایستی بەدەستهێنانی ئەو خەڵاتە بوو؟ پێم وابێ هەردووکیان بە ڕێژەی 50% شایستە بوون یعنی ئەو ئاستەی کە دۆنارۆما لەگەڵ هەڵبژاردەی ئیتاڵیا پێ و وەرزی ڕابردوو لەگەڵ ئەی سی میلان نیشانی دا و ئەم وەرزەش لە چەند یاریی لەگەڵ پاریس سان جێرمانا و و مێندیش بەو یاریانەی لەگەڵ بە تایبەتی یاری ڕیاڵ کە لە چەندین دەرفەتدا یانەکەی پاراست و یاری کۆتاییش و هەردووکیان ئاستی بێوێنەیان پێشکەش کردو و جیاکردنەوەیان پێویستی بە وردەکاری زۆر وردەیە کە ئەبێ لە کاتی خۆیان لە کاتێکا کارەکان ئەکرێ قسەی لەسەر بکرێ بەڵام وەکوی کە بە شێوە گشتێکە سەیری کەین هەردوو هەردووکیان شایستەن بەڵام کارەساتەکە لەوەیە کە مێندی خەڵاتی باشترین گۆڵچەی فیفا وەرەگرێت بەڵام لە پێکاتەکەیە. دۆناڕۆما ئەم پرسیارە خەڵک زۆرێکە یعنی ئەمە زۆر سەیرە یعنی بەڕاستی ئەمە پرسیارە منیش ئەیکەم تۆش ئەیکەی کاک دانانی خمنیش ئەم ئەم پرسیارەیە کە کارەساتەکەی دروست کردووە وەکو ئەوەی کە مێندی باشترین یاریزانی باشترین گۆڵچی فیفا دیاریکرێت و خڵاتی زە بێستەکە پێدرێ وە گۆڵچی بۆچی لە پێکهاتەکە نییە ئەمە یەکێ لە بۆی دڵی دۆناڕۆما یەکێ لە هەڵەکان ئیتر نازانم هەر بابەتێک بێتەوە من ئەبێت وەکو بابە وەکو ئیشی ڕۆژنامەنووسی بنکۆڵکاری بۆ بکرێت بچیتە بنج و بناوانی لەو شوێنێک کە ئیشەکانی تیا کراوە ئینا ئێمە لەم لێرەوانێ و ئەو دەنگدانە لە شوێنێکی دیکە کراوە تۆزێ قورسە بگەی بە ڕاستیەکان بشگەڕیت ئەبێت تۆ سەرچاوەکان بەکاربیێنی سەرچاوە ئینگلیزی عەرەبەکان بەکاربێنی کامەش ناوگەێنە حەقیقەتێکی تەواو ڕاست و دروست یەکێکی دیکە لەو تێبینیانەی کە هەبوو هیچ بەرگری کارێکی باڵەکان لە پێکاتەکان یەکا گۆران دنیای ئێستای تۆپی پێ ئەوەی کە زۆر پشتی پێ بەستێت بۆ بۆ هاوسەنگی لە پلانی بەرگری و هێرشبردندا بەرگریکاری باڵەکانە سێری لێڤەرپوڵ بکە سێری ڕیال مەدرید بکە لە چەند وەرزی ڕابردوودا چێڵسی وەرزی ڕابردوو کە چامپیۆنزلیگی بردوێتەوانێ سێری هەڵبژاردەی ئیتاڵیا کە تاو کاتێ سپینازۆلا یاریەکە باڵەکانی چەنێ باش و دیلۆرنزۆش هەر بە هەمان شێوە ئاستی باش بووە ئێستا بەرگریکاری باڵەکان ڕۆڵێکی زۆر باشیان هەیە، یانی ئەگەر بڵێی گۆڵچی نیوەی تیپەکەیە و بەرگریکاری باش ئەتوانێت نازناو بۆ بەدەست بێنێت و گۆڵکارە هێرشبەری گۆڵکار ئەتوانێت یاری بۆ بەرێتوانێ بەرگریکاری باڵەکان ئێستا ئەتوانێت هاوسەنگی پلانی بەرگری و هێرشبەری و بۆ ڕابگرێت هیچ یاریزانێکی تیا نەبوو بۆنۆچی دیاز ئەلبا وەکو سەنتەرباک واتە وەکو بەرگریکاری دڵ دەستنیشان کراوە، لە هەمووی کارەساترەوەیە داڕشتەکە لەسەر سێ بەرگری سێ ناوەند چوار هێرشبەر دەستنیشان کراوە، چ ڕاهێنەرێک وەرزی ڕابردوو یان بڵێین ساڵی ڕابردوو بەم پلان و بەم داڕشتەیە یاری کردووە یانی من ئەگەر سەرنج مابێ هیچم نەبینیوە نازانم کاک گۆران تۆ شتێکی وا وەڵای من نەمبینیوە سێ منیش سێ نازانم. چوارمان نەبینیوە چوار دوایی سێ وا کاک چوارم نەبینیوە. با کاک دانێریش خۆی تێبینی لەسەرەوە دڵنیام هەر هەیە و لە هەمان کاتە سێکەی چوار هێرشبەر دیاری کراوە محەممەد سەڵاحی تیا نیە بەڵام محەممەد سەڵاح سێیەم باشترین یاریزانی ناو لیستەکەیە هالاندی تیایە کە یانزەیەمی لیستەکەی گرتووە باشە دەست یانی خۆش. کریستیانۆی تیایە کە محەممەد سەڵاح لە دەنگدانەکە پێشی کەوتووە ئەمانە و کارەساتن کە وامان لێکا بڵێین نە پێودەنگەکانە نە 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 بیرکردنەوەی ئەوانەی کە دەنگیان داوە نە میکانیزمەکە هیچی شتێکی وای نەیاوە بەدەستەوە کە بڵێین بەڵێ ئەم خەڵاتە دروستە و واقیعیەن ئەم یاریزانە شایستەی ئەم خەڵاتە بوو و لیستەکە هەمیان شایستەی شوێنی خۆیانن. دەست خۆش کاک دانەر بڕیار بۆ شتێکی زۆر ئاڵۆز بردینی ئێمە لە باشترین دیاریکردنی باشترین گۆڵپارێزە تۆ مێندی هەڵەبژێری بەڵام دواجار لە پێکهاتەکەیە دۆناڕۆما ئەبینین سێ سێ چوار ئەبینین کە نازانم من ئەم پێکهاتەیەم لە هیچ ڕاهێنەرەکا وەرزی ڕابردوو نەبینیوە. چوار یەک چوار یەکم بینیوە ئا بێگومان وەکو وەڵا. یانی تۆ با تەواوی کەم کاک دانەر یا تۆ دوای دوای من لە پلەیستەیشنا وامە کرد. دوایی قسەی تێر و تەواوی خۆ لەسەر ئەو بابەتە بکە یانی ڕاستەکە بۆ نمونە هالاندێک لە پێکاتەکەیا بینین بۆ نمونە محەممەد سەڵاحێک نابینین بۆ نمونە بەرگری بەرگریکاری باڵەکان وەکو ئاماژەی پێدا لیڤەرپوڵ ئێستا پشتێکی سەرەکی بە ڕۆبێرسۆن و بە ئارنۆڵد و بەمانە ئەبەستێ کە بەڕاستی ئەمانە یانی بڵێم ڕۆڵ یەکلاییکەرەوەیان لە یاریەکانی ئەم تیپانە هەیە کانسێلۆ ئێستا لە مانچستەر سیتی کانسیلۆ لە مانچستەر تاکتیکیان سیتی زۆر باش کار دەکات. چیت هەیە لەسەر ئەم بابەتە؟ من پێم وایە ئەمەش ئەمەش ئەگەڕێتەوە بۆ خاڵەکان لە دەستنیشانکردنی یاریزانەکانە حسابیان بۆ ئەو یاریزانە کردووە چەند خاڵی هێناوە خستویانەتە ناو لیستەکە و پشتیان بەوە نەبەستووە کە پێکهاتەیە پێشکەش بە تۆ بکەن پێکهاتەیەکی پلانی بێت پێکهاتەیەک بێت کە بە حساب ئیتر بەم پلانە یاری بکەن من بۆ خۆم پێم گوناحە لە شوێنی کیلینی بۆنۆچی بێت چونکە لەوەتەی من تەماشای یارییەکەم بۆنۆچیم بینی چووە میلان ساڵێک بوو بە پۆڵی خوڕا و گەڕایەوە یوڤە بووە بە منیش بۆنۆچیە پێم وایە مەزنەکە بۆ بەڵێ. لەبەرئەوەی کیلینی لە پشتەوە بوو سەد من لە سەیرم سەد. لێیا و کیلینی تیا نەبوو بۆنۆچی تیا بوو ئنجا داڤید ئالابا لەسەر حسابی بایرن دەستنیشان کرابوو لەسەر حسابی بایرن ڕیاڵ دەستنیشان نەکرابوو کانسێلۆ بە هەمان شێوە یاریزانی زۆر باشتر لەمانە بەڕاستی لە نێو پێکهاتەکانی ئەوروپایە بەڵام کاتێک کە تەماشا ئەکەی فیفا وەکو کاک بڕیار وتی من هەمیشە ئێمە دوورین لەوانەوە هەندێک پێ شتەکان نازانین مەگەر هەندێکمان زۆر کنە و ئەم پیوە و دووەکەین هەتا شتێک دەدۆزینەوە بەڵام کاتێک کە تەماشاکەی دواتر فیفا بڵاویەکاتەوە ئەڵێ ئەم یاریزانە لە لیستی سی کەسیەکە یاخود لە لیستی 50 کەسەکەیە خاڵی بەدەستێنەوە ئێمە لە پێودانگی بەخشینی تۆپی ئاڵتونی تیپی زانکۆی شارەزوورە لەگەڵ دکتۆر هاوکار سالار ئەم خاڵەمان دەستنیشان کردبوو من لە کاتی باسکردنی شێوازی بەخشین ئاماژەم بەوەیە. ئێمەش کارمان لەسەرەوە کردبوو کاک گۆران کاک بڕیار یاریزانێک خاڵی بەدەستهێناوە بەڵام لە پێشەوەی لیستەکە نەبوو بەڵام خاڵەکەی هەبوو لە شوێنێکی دیکە خاڵەکە هێنابووە پێشەوە پێ سەری خستبوو ئەشێت فیفاش بە هەمان میکانیزم کاری کردبێ بەڵام سەیرەکە لەوەیایە من لە پلەیستەیشن بە پلانی سێ سێ چوار یاریەکەم بۆ ئەوەی ئەوەی بەرامبەرم ئیزعاج کەم بەڵام هاتوو لێرەدا لە دەستنیشانکردنی پێکهاتەی فیفایە ئەم پێکهاتەیە پیشانی جیهانی تۆپی پێ ئایا بۆ نەهاتی هەر بڵێ ئێمە یانزە یاریزانمان دەستنیشان کردووە بێ دەستنیشانکردنی شوێنیان لە نێو یاریگادا ئەو کاتە لەگەڵ تا هاوڕا بووم چەند کارێکی باشیان کردووە بەڵام تۆی ئەبێ میسی تیا بێ هەر ئەگەر ڕۆناڵدۆی هەر تیا بێ لیڤاندۆڤسکیشەوە بە زۆر خۆی کردوتە ناو بابەتەکە و بەڵام لیڤاندۆڤسکیش ئەبێ مۆلەری لە دواوە ئەم خانەزای مۆلەر چ یاریزانێ کەسیش باسی ناکا هالاندیشتان هێناوە ئەی باشە مباپێ ئەی خۆ هەموو دنیا باسی مباپێ ئەی محەممەد سەڵاح یعنی شتەکە زۆر ئاڵێ دۆی دۆشە تێکەڵ کردووە بۆ بە چێشت جەوەری کرد وایان لێ کردووە کە خەڵک سەری لێ دەرنەکا و بە بەردەوامیش گریمان لەسەر شتەکە دروست بێ بۆ ئەوەی شتەیە بازار بەڵام ینی ئەوە خۆی ئەوە جێگەی سەرنجە کاک دانەر کاک بریاش ینی باشە ئەنی ئەوە واز لە پێکاتێک باز لە هەموو یاریزانەکانی هێڵەکان بێنە بەڵام تۆ گۆڵ پارێزەکەت مێندیە بۆ دۆنا ڕۆما دیارەکە ینی ئەمە پرسیارێکی وا کە خەڵک زۆر چاوەڕی وەڵامی ئەو پرسیارەیە وتم کاک گۆران نەشێت ئەمەش بەو خاڵانە بێ کە بە یاریزانەکانی راوە برایان من پێم وتن ئێمە لێرە لە کوردستان هەستاین ئەم شتەمان کرد لەگەڵ دکتۆر هاوکار سالارانی هەستاین سەرەڕای ئەوەی کە یاریزانە باشترینەکەمان دەستنیشان کرد کە کاک هاوکار بوو پیرۆزبایی لێ یەکەم جارێک کە لێرەوە بەڵام هاتین چیمان کرد هەژماری دەنگەکانی ئەو بەڕێزانی ترمان کرد کە تیا بوو لە پلەی دووەمان دەنگی زۆر هێنابوو تیا بوو لە پلەی سێمان دەنگی زۆر هێنابوو تەماشامان کرد بەپێی پلەکانیش یاریزان نەبوو لە خولی کوردستانە پلەکەی هاتە پێشەوە ئەشێ ئەمانیش هەمان داتایان بەکارهێنابێت چونکە بەڕاستی ئەم شتە دروستکراوی من و دکتۆر هاوکار نییە ئێمەش لە خوێندنەوە و لە گەڕان و لە دکتۆر هاوکار لە دیراسەکردن لە بەریتانیا گەیشتووە بەمەی کە ئەم خاڵانە بزانێ منیش چەندی ساڵە خەریکم لە بوارەکەیا لۆ توانیمان دەستنیشانی بکەین یانی ئێمەش بە هەمان شێوە گەڕاینەوە بۆ ئەو داتایانەی کە فیفا دەستنیشانی کردووە کە یاریزانێک ئەشێ لێرەیە خاڵی زۆری هێنابێ بەڵام لە شوێنێکی ترا یاریزانێکی تر خاڵی زیاتر هێنێت و پێش ئەمە. زۆر باشە کاک بڕیار ئەو پێکهاتەیە و وەکو بەس بڕیار من بۆ خۆم لەگەڵ بۆنۆچیا نەبووم بەڵێ ئەو هەموو پێکهاتەی کلینیکیا بووە. سەد لە سەد وەڵا منیش پێم وایە یانی لە ماوەی ڕابردووە بن ئەو بۆچوونێکم لەسەر بۆنۆچی هەبووە کە بەردەوام یعنی بۆ بۆنۆچی بۆیە باش دەرکەوتو چونکە لەگەڵ کلینیا بووە یعنی زۆر جار بۆنۆچی بە ئاشکرا لەنێو هەر یاریگای هەڵەی لەوێڕۆشا کلینی هەڵەی کردووە سەرکردایەتی کردووە کلینی ڕاستی کلینی کردوێتەوە کلین ڕۆ کلینی ڕۆحی بەیانە بە هەڵبژاردەی ئیتاڵیا بەخشی بوو ئەو سەرکردایەتی هێڵی وەڵا بەرگرییە کلینی کرد ئەو کلینی ساکای نەخستایە زۆر لەوانە بوو سەیر بوو ئینگلتەرا بە گۆڵی دووەمی دڵنیایان یعنی کردایە و ئەوەی کە پێیان بردەوە. ساکا ڕاکێشە لەسەر هێڵەکە ئەوە فاوڵێکی تاکتیکییە لە تۆپی پێیە کە کلینی بە ئەزموونی خۆی ئەو شتە ئەکات زۆر باشە لە یاری کاک کۆتاییە. بڕیار کاتمان بەرەو کۆتایی ئەڕوا وەکو بڕیار تەوا پێم بڵێی لەو پێکاتەیە بە ڕای تۆ بوایە چی تیا بوایە بۆ نمونە کێ زیادە بوو لەو پێکاتەیە بەڵام کێ غەدری لێکرا لەو پێکاتەیە؟ وەڵایی شتەکە زۆر ئێستا لەبەر چاوان نیە تا بڵێم ئەم یاریزانە نابووی هەر لە سەرەتا وتم هەر لە داڕشتنەکەوانێ و لە پێکهاتەکەوانێ تێبینی لەسەر و هەڵەی پێوە دیارە ئیتر ئەم هەڵەیە فیفا چۆن کردوێتی من سەرنجم لەسەر وەیە بۆچی چوار هێرشبەری تێدایە بەرگریکاری باڵەکانی تێدا نیە واتە من ناتوانم لەم حاڵەتە هیچ یاریزانێکە بۆ دیاری بکەم و هیچ یاریزانیش بکەمە دەروانێ لەبەر شتەکە خۆی ڕوونە بەڵام ئەوەی کە سەرنجم ماوە یانی ساڵانە ئەو هەموو خەڵاتە دابەش ئەکرێت تۆ نایبینی خەڵاتی باشترین بەرگریکار دابەش کرێت لایەن فیفاوە یانی بۆ ئەگەر هەر شتەکە هاندان بێت خەڵاتی باشترین بەرگریکار بۆچی دابەش ناکرێت ئەمانە لە تێبینی لەسەرە بەس تەنها هێرشبەرەکانی لە خەڵات تا کەسەکان و نزیکن ئەمە لە کاتێکە باشترین یاریزان واتە ئەو یاریزانەی کاریگەری زۆرە لەسەر تیپەکەی لەسەر سیستەمی یاریکردنەکەی ئەگەر قەرار بێت تەنها گۆڵکار تەنها هێرشبەر دیاری بکرێت ئەو شتەکە زۆر ئاسانترە بێت پێویست بەم هەموو لیست و ڕاکێشانەش ناکا ساڵانە. زۆر باش کاک دانەر زۆر جار گوێمان لە هەندێ شتەوە بۆ نمونە باس لەوە ئەکرێ بۆ نمونە مپاپێ بۆ نایەتە ڕیاڵ مەدرید چونکە لە ڕیاڵ مەدرید دواجار یەکسەر ئەتوانێت تۆپی ئاڵتونی بباتەوە ئەمە پەیوەستە بەم یانە گەورانەوە تۆپی ئاڵتونی و برنەوەی نازناو یاخود بۆ نمونە تیپێکی وەکو پاریس سان جێرمان نەیمار چەند ساڵە لەوێ ڕاستە دەستکەوتی گەورەی نەبردووە. بەڵام دواجار ینی باس لەوە کرێت تا نەیمار لە پاریس بێ هیچ نابیندرێت تۆپێکی ئاڵتونی دەستکەوتێکی گرنگ شتێکی تاکە کەسی گرنگ بەدەست بێنێ یانە پەیوەستە بە بردنەوەی نازناوی تاکە کەسیەوە بە تایبەتی یانێکی وەکو ڕیاڵ مەدرید کە پێم وایە زۆرێک باس لەوە ئەکەن پێرێس دەستی هەیە لە دیاریکردنی هەندێک بابەتی خەڵاتی تاکە کەسی. بێگومان من ئەگەر بیرتان بیرتان بێ با پێشەوەی وەڵامی تۆ بەمەوە کاتی خۆشی کە کریستیان ڕۆناڵدۆ 2018 ڕیال مەدریدی بەجێهێشت پۆستم کرد من پۆست هەر بە پۆست کردم لای زۆر برادەریش ماوە وتم دوو مانیکە خەڵاتە تاکە کەسەکان دەست پێکە ئەو پێرێزە ئەو دڕکە لە ژێر پێت دەرێنێ ئەگەر یەشتی یەک خەڵاتی تاکە کەسی بەریتەوە حەقی قسەو بێت چونکە خۆ لە ڕیال ڕۆشتوی دەری نەکردی ئەمە ئەمە بۆ ئەوەیان با باس لە 2013 و چی و چی و چی نەکەین کە چی قەوماوە چونکە ڕیبێری ئەڵێ من هاتە تەکسیدۆکەشم ئامادە کرد پیاوتم تۆ خەڵاتەکە بردۆتەوە پێنج نازناوی لەگەڵ بایرنا بردبووە کەچی دوایی خەڵاتەکە ڕۆژ بۆ کریستیانۆ کە بە پاشکۆی پاڵاوتن هەڵبژاردەکەی گەیانە یاری کۆتایی من یەک نموونەتان بۆ باسەکەم ساڵی 2012 کێ پاڵەوانی چامپیۆنز لیگ بوو؟ 2000 و چەند کاک دانەر؟ 2012 پێم وابێ چێڵسی چێڵسی نەبوو؟ بەڵێ چێڵسی لەسەر دەستی دیماتیۆ. چێڵسی بوو. بایرن دووەم نەبوو؟ بەڵێ. بەڵێ لە یاری کۆتاییا دی درۆگبا گۆڵەکەی تۆمار ئەی ئێوە بیرتانە پێکهاتەی فیفا کێ و کێ بوو؟ بەڵێ زۆربەی زۆری ڕیاڵ و یاریزانەکانی ڕیاڵ و وازان بەرشە نەبووە مووی؟ وازانم تەواوی ڕیاڵ و بەرشە بوو. بەڵێ بێگومان. بۆ؟ بۆ؟ ئێستاش کەواتە وایە ئمباپێ ئێستاش وایە؟ مباپێ کاک گۆران یەک شتت پێ بڵێم ئێستا بەرشە و ڕیاڵ بوون بە فلیمی هندی ئەگەر ئەنشلۆتی نەچوایەتەوە بۆ خولی ئیتاڵیا ئەگەر بیرتان بێ من لە سەرەتای وەرزا لە بەرنامەکەی ئێوەیە ئەو قسەیەم کرد و خۆشم پۆستم کرد ئەنشلۆتی نەچوایەتەوە بۆ خولی ئیسپانیا بە ڕۆشتنی میسی ئێستا کەس سەیری خولی ئیسپانیای ناکرد بە کامێرای حەجیش باشە یاریزانێکی وەکو مباپێ ئەچێتە ڕیاڵ مەدرید بۆی تۆپی ئاڵتونی بەرێتەوە تەواو بەڵام لە ئێستایا بایرن بایرن لە لوتکەیە بۆیە لیڤاندۆڤسکی تۆپەکە بەعنی هەر بۆ خەڵاتی باشترین زەبێستە بە یعنی تۆپی ئاڵتونی نەبرد هاندەری کریستیانۆ هەیە هاو بەم نیۆ وەڵا حەقی لیڤاندۆڤسکی بوو حەقی میسی نەبووە من کاکە گیان تۆ ڕقە لە میسیە واز لەوە بێنە بەس بۆچی حەقی میسی نەبوو میسی وای کرد و وای کرد و ئەیوت نا ئێ وتم کاکە کابرا هەرچی داتاکانی کۆپا ئەمەریکایە بە ناوی ئەوەیە پار وەرز هەرچی داتاکانی لالیگا بووە بە ناوی ئەوە بۆ جامی پاشاشی بردوێتەوە میسی ڕۆژ لە لالیگا لایەکی لالیگا داتەپی ئیتر تۆ تەوێ یاریزانە بۆچی تۆپی ئاڵتونی نەبا بەڵام کاتێک کە یاریزانێک زۆر کاتێ یەکێ لەو یانانە ئێستا من پێتان ئەڵێم یاریزانەکانی خولی ئینگلتەرا گوناحن پریمەرلیگ ئەم هەموو یارییان پێ کرێ کەچی لەو خەڵاتە تاکە کەسیانەیە کەس باسیان نەکرد. بەڵێ. کەواتە ئەو دەست یاریزانە خۆش. بۆ خۆی باشە ئێستا یا بچێتە ڕیاڵ یا بچێتە بایرن چونکە ئێستا زیاتر لە نێوان ئەم یانەیە یاریزانەکان نزیکن لە بردنەوەی خەڵاتەکان ئەوەتا یاریزانەکانی گواردیۆلاش نایبەن. ئەگەر بە هەقی خۆشیان نەبێ. ئەگەر بە حەقی خۆشیان نەبێ ئێمە باسی چیمان کرد کوڕی باش لە هەموو زۆر باش دەست خۆش قاچاخچیە ناسم لە ئێستاوە خۆی حازر کردووە شوێنێک بدۆزێتەوە خەڵک لە جانەمەوە بەرێ بۆ باش دەست خۆش بڕیا گیان دوا قسە یانە ڕۆڵی هەیە بۆ میانی چوک و ڕیاڵ مەدرید ڕۆڵی هەیە لە بردنەوەی نازناوی تاکە کەسی بەڵێ 100%. بەڵێ ڕۆڵی دەست خۆش کاتمان کۆتایی پێهات سپاس بۆ هاوکارانی ئەزیزم لە بەشی کۆنترۆڵ سپاس بۆ دانا ڕەسان ڕۆژنامەنووسی وەرشی لە ڕێی سکایپەوە لە ماڵەکەی خۆی لەگەڵمە و ماڵت هەمیشە ئاوەدان بێ کاک دانەر سپاس بۆ کاتی پێت بەخشین بڕیار گیان تۆش سپاس بۆ تۆ سپاس بۆ کاک لەشت دانەر. ساغ بێ هەر بژیت سپاس بۆ هاوکارانی خۆشەویستم ئیشەڵا هەفتەی داهاتوو دێینەوە خزمەت خواتان لەگەڵ.